دایما سیقەم بە ریالیە، تۆ کە جمهوری فەریقە چبی دایما دەبی برێ ئەو فەریقە دەباتەوە. ریال مەدرید و بەرشلۆنە لە یاری کۆتایی جامی سوپەری ئیسپانیا لەسەر خاکی سعودیا بەیەکدری دەکەن. وەک هەمیشە هاتوومەتە شەقامی ئیسکان و لێرە هاوڵاتیان ئێستاوە هاتوونەتە بۆ سەیرکردنی یاریەکە. جا دەمەوێت یەکێک لەو هاندەرانە وەربگرم. قوربان سڵاوت لێبێت، دەمەوێت باسی ئەوم بۆ بکەیت تاستێکتان هەیە هاتوونە سەر یاری ریال مەدرید بەرشلۆنە بکەن؟ وڵایی بەڕاستی پێشەشی بەخرانتە دەکەم، نەتیزەکان بەڕاستی ناتانی بە ئاسانی بکە، هەموو گەمەکانیان زەحمەتە ئەو دوو، بەڵام بە وەکو هاندەرێک بەرشۆنە دەباتەوە بە من. پێ دوایە بەرشۆنە دەیباتەوە؟ بە چ پێوەرێک پێ دوایە بەرشۆنە دەیبات؟ بەرشۆنە لە هەموو ڕۆکۆ باشترە، چکا برێنەری لە ئیسابەکان هەموو گەڕانەوە تەشکیلێک کاملە، ئەو دەوری دەبینیتن. باشە، لەگەڵ یاری کلاسیکۆ ئیسکان قەرەباڵغ دەبێت، سیرکردنی یاری لێرە چ چێژێکی هەیە؟ لای بەڕاستی تام و چێژ خۆی هەیە، ئەگەر تام و چێژ خۆی نەبیتن بۆ سەرمایە و خەڵکە نایەتنەوە نایەتن. ئەلێرە زیاتر یعنی لە هەموو ڕوویەکەوە تام و چێژ خۆی زیاترە. زۆر باشە، دەست خۆش بێت. دەمەوێت چێشی دیکە لەو هاندەرانە وەربگرم. پێم وابێت هاندەری ریال مەدریدی، سڵاوت لێبێت، پێشبینی چیە بۆ یاریەکە ئەمشەو؟ والله ئینشاءالله ریال 3-2 دەبات ئینشاءالله. باشە، بە چ پێوەرێک پێ دوای ریال مەدرید 3-2 دەیباتەوە؟ بە قورعان هەردوو لایان بەقوەتن، بەس من دایما سیقەم بە ریالیە، تۆ کە جمهوری فەریقە چبی دایما دەبی برێ ئەو فەریقە دەباتەوە. باشە، بەشی زۆری هاندەرانی بەرشۆنە پێیان وایە بەرشۆنە زیاتر ئامادەیە. والله جا هەر کەسە و بەڕێی خۆی فکر دەکاتەوە، بەڕێی من ریال دەباتەوە. باشە، سیرکردنی یاری لە ئیسکان ستام چێژێکیە لای تۆ؟ بە قورعان خۆشە، عالەم دێستام لە خەباتەوە ڕاتیمە لە ئیشاتیمە و ڕاستاتیمە ئێرە. بەسە بۆ یاری کلاسیکۆ؟ بەسدا گەمە لە ئیسکان نەبی درێ بەخوای تامی نییە. باشە، هەموو کلاسیکۆیەک دێ ئێرە؟ هەر گەمەی بەقوەتە بی ئەبتال بی هەموو گەمە بەقوەتەکان دێمە ئێرە. زۆر باشە، دەست خۆش بێت. ئەمە قسەی بەشێک لە هاندەرانەکەوان پێیان وایە سیرکردنی یاری لە شەقامی ئیسکان تام و چێژێکی خۆی هەیە، بۆیە بەشێکی زۆری هاندەران لە ئێستاوە کۆبوونەتەوە چاوەڕێی یاریەکەی ریال مەدرید و بەرشۆنە دەکەن لە یاری کۆتایی جامی سوپەری ئیسپانیا لەسەر خاکی سعودیا.